سبحان الله ئێرە خۆشترین شوێنە و بەرزترین شوێنە ئێرە ئێستا بەرزترین شوێنەکە بۆی هاتینە لە مەکە دەرەچی ئێمە لە تایفە ئەم شوێنە تایفە پێغەمبەری خوا کاتێ شەیتە کاتێ بەردیان دێدا و کاتێ دەریان کرد لە مەکە هات بۆ تایف هات بۆ ئەم شوێنە ئەم شوێنە شەیبینن ناو هەورە بەرزترین شوێنە ئەم شوێنە خۆشترین بۆن عتری هەیە کە بۆ نەگانە گوڵ وە گوڵە ناوبانگە هەمبوونەوە ئات گوڵی دێیە ئەو گوڵانش لێرە کەنا عتر هەموو نەعات بۆنی دێیە بۆ نەگانی سروشتی و زۆر خۆشە بۆ نەگانی تەعاان تێی داخل ئێرەش یەک بۆ نێکی تێ گوڵەکان ئەمە نەخۆش هەز بە ئارامیەکەی سەیریکە ئەوە ئێستا ئەمە لە ناو هەورەگەین بەرزترین شوێنێتی ئەم شوێنە پێم وایە بەرزترین شوێنە لە ئاز دەریا بەرزترین شوێنە لە دنیایە و نزمترین شوێنی شەکەوێتە ئوردن لە بەحر المەیتە نزمترین شوێن لەسەر زەویە ئەوەیە بەرزترین شوێنیش هێرەیە لە تایفە ماشەڵڵا سەیکە سبحان الله خويا الحمد لله سباس بوتو بو نعمتاني كه فيمان بخشيو چني سباسي خويا گورب كه نيشتا كم خويا يان گناه من خوش بي لي من خوش بي ان شاء الله امرت لي من قبول كردو ان شاء الله خويا يان مخاطب گوري خوتو ناو پيروزكاني خوت ان شاء الله Thank you.